ائتلافی دەوڵەت و خاوەنکاران و تەشەکلە دژە کرێکاریەکان لە دژی زیادبوونی حەقدەست. هەڵسەنگاندن و توێژینەوەکان نیشانی دەدەن کە مامناوەندی هەزینەی مانگانەی بنەماڵەیەک لە ئێران گەیشتووەتە 3,450,000 تمەن و 21% لە بنەماڵە شاریەکانی ئێران و 40% ئەو بنەماڵانەی لە دیهاتەکان نیشتەجێن گیرۆدەی هەژارین. بەپێ راپۆرتی ناوەندی ئامار و بانکی ناوەندی، نرخی کالای خوراکی و خواردنەوەکان لە ساڵی 95دا بە بەراورد بە ساڵی 88 37 بەرابەر بووە و بنەماڵەکان بۆ قەرەبووی سەبەدی کەسری بودجە مەسرەفی کالا خوراکی و خواردنەوەکان یان 28% کەمی کردووەتەوە. لە ئاوا بارودۆخێکدا کرێکاران خوازیاری دیاریکردنی لانی کەمی ئەقدەست لەسەر بنەمای سەبەدی هەزینەی کالا زەروریەکانی بنەماڵێکی 4 کەسین. بەڵام محەممەد نەیشابووری وتەبێژی حزبی ئیسلامی کار ڕێگەیاندووە لانی کەمی ئەقدەستی کرێکاران بۆ ساڵی داهاتوو 9-11% زیاد دەبێت. لانی کەمی ئەقدەست لە ساڵی 95دا 812,000 تمەن دیاری کرا کە بە قەولی گەلێک لە کارناسان 1/4 ڕێژەیەک بوو کە لەسەر بنەمای واقعیەتەکان دەبوو دیاری بکرایە. واتە ئەگەر بە 812,000 تمەنەوە 11% زیاد بکەین، حەقدەستی کرێکاران لە ساڵی 96دا دەبێتە 901,000 تمەن لە مانگدا کە دیسانیش 3 جار لە خوار هێڵی هەژاریدایە. ئەم ڕێژەیە تەنیا شاملی بەشێک کەم لە کرێکارانی ئێران دەبێت کە مەشمولی قانونی کارن و کرێکارانێک کە لەژێر چەتری یاسای کاردانین بارودۆخێکی گەلێک دژوارتر چاوەڕیان دەکات. ئەم کرێکارانە لە ئەگەری پاراستنی کارەکەیاندا تەنیا بە هەبوونی دوو شغل و خستنەبەرکاری باقی ئەندامانی بنەماڵە وەک منداڵەکان دەتوانن ژیانێکی هەژارانە بۆ ئەندامانی بنەماڵەکەیان دابین بکەن. بەپێی وتەی محەممەد نەیشابووری وتەبێژی حزبی ئیسلامی کار، کرێکارانی ئێران لە ساڵی داهاتوودا نابێ چاوەڕوانی زیادبوونێکی ئەوتۆ لە حەقدەست و باشتربوون لە دۆخی ژیانیاندا بن. ئەوەی لە قسەکانی نەیشابووریدا دیارە دەوڵەتی ڕۆحانی بە ڕووهەڵماڵدراوی تەوەوە هەروە بۆ هەرزانکردنی هێزی کار و داسەپاندنی هەژاری و برسیەتی ڕۆژ لە ڕۆژ زیاتر بەسەر بە ملیۆن بنەماڵەی کرێکاریدا هەوڵدەدات. ئەگەر دەوڵەتی ڕۆحانی تا ئێستا نەیتوانیوە لە ڕێگای گۆڕینی قانونی کارەوە هەرزانکردنی هێزی کار بە یاسایی و نیهادینە بکات، لە هەوڵدایە کە لە ڕێگای جێگیرکردنی لانی کەمی ئەقدەستەکانەوە بە بەشێک لە ئامانجەکانی بگات. دەوڵەت لە هەوڵدایە تا لە ڕێگەی دەستکاریکردنی بە ئاشکرای نرخی ئاوسان و هێشتنەوەی مامناوەندی هەزینەی مانگانەی بنەماڵەیەک لە ئێران کە گەیشتووەتە 3,450,000 تمەن، ئەوەی کە خۆی ئەیهەوێت بەبێ کەموکەسر بە پەسەندی بگەینێ. کاربەدەستانی ڕژیم ئیسلامی بە ئاگاداربوون لە قەیرانی توندی ئابووری و قەیرانە جۆراجۆرەکانی دیکە کە بەرەوکیان گرتوون لە کاردانەوەی کرێکاران سەبارەت بەو موسیبەتانەی کە بەسەریاندا سەپاوە نیگەرانن. ئەوان لە پەرەسەندنی خەبات و مانگرتنی کرێکاران دەترسن. ئەوان دەزانن کە ئەگەر ئەم چینە بێتە مەیدان ناتوانن تاوانی ئەوەیان بخەیتە پاڵ کە لەلایەن دەوڵەتان و ڕاگەیەنەر و دەستگا جاسووسیە دەرەکیەکانەوە تەحریک کراون. ئەوان دەزانن کە لە ئەگەری ڕوودانی وەها شتێکدا بە هاسانی ناتوانن هێز و دەستگا سەرکوتگەرەکانیان لە دژیان لە حاڵەتی بەسیج و ئامادە ڕابگرن. شۆرای باڵای کار کە بەپێی مادەی 41 یاسای کار وەزیفەیەتی لانی کەمی ئەقدەست دیاری بکات، ڕەواڵەتی پێکاتەیەکە لە نوێنەرانی دەوڵەت، خاوەنکاران و کرێکاران. هەرکەس چاوێک لە پێکاتەی ئەم شۆرایە بکات خێرا بۆی دەردەکەوێ کەوان لە ڕاستیدا نوێنەرانی بەرژەوەندی خاوەنکاران واتە دەوڵەت سپاو ئەوانی دیکەن و هیچی دیکە. ئەندامانی شۆرا بریتیندا وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی کەس سەرۆکی شۆراکەیە. دوو کەس لە کەسانی شارەزا لە مەسائلی کۆمەڵایەتی و ئابوریدا و بە پێشنیاری وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی و پەسەندکردنی هەیەتی وەزیران. 3 کەس لە نوێنەرانی خاوەنکاران. 3 کەس لە نوێنەرانی کرێکاران بە ئینتخابی کانونی باڵای شۆرا ئیسلامیەکانی کار کە ڕێکخراوێکی زەرد و
دجی کریکاریا. ام شورایه لسالی 1369 بملاوا که یاسای کار بکرده و درهاتوا تا استا لانی کمی وقت دستانی بسر کریکارانی دا سپندوا زور بیانی براو جیری هلی هجاری پال پیوناوا. پیویسته که کریکارانو بتای با تل سوراوانی کریکاری بارودوخی قیرانوی رژیم بر رسمیت بناسنو اجازه ندن ام ارگان دجی کریکاریا جاری که دیگه لعنی کمی اقدستی که ویرانگر بسر کریکارنده بسپینه. حسوروانی کریکاری و کریکارانی وشیار دبی لسر بستنیم بارودوخه با دستبر کردنیم دا خوازیانه دست بدن خباتی که یکرتوانه. وحدتی کریکارانو هاوکاری نزیکی تشکلکانو حسوروانی کریکاری لبرو پیش بردنی خبات لباردوخی استاده لهر کاتی که دیگه پیوستره. دولتی روحانی به هولدان با زیاد کردنی 11 لسد یقدستکان هول اداد قیرانی عبوری سرمایداری ایران به پینان سرشانی کریکاران و به دا سپندنی هجاری و فلاکتی روش لروش زیادتر به سر به میلیون بنمالی کریکاری دا کنترول بکد. هولدان با زیاد کردنی 11 لسد یقدستکان لحال اگدایا که ممنوندی هزینه منگانه بنمالی کلیران 3,450,000 تومان براورد کراوه که به هیچ شیوهیگ لگل هزینه دابین کرنی لانی کمی نیازکانی بنمالکی کریکاری دا نگونجه. لعوه برودو خیگده زیاد کرانی اقدستکان لسر بنمای نرخی اوسانی رایگندراو للاین بانکی نواندیو موضوعیتی خوی لدستاو. حلصوروانی کریکاری و کریکارانی بشتار لوحا خباتیگ دا دبی خوازیاری دابین بونی لانی کمی اقدستکان تا آستی 3,000,000 تومان بن لمنگ داو گنجاو لگل هزینه کانی دابین بونی جیانی کی انسانی. اوان لحمن حال دا دبی خوازیاری دابین بونی بیمه بیکاری تا گرانه و با سرکاری همو کریکاران بن. خبات بو دا سپندنی لانی کمی اقدستی کی گنجاو لگل هزینه کانی جیانی کی انسانی ببی خبات بو دستبر بونی مافی بیکارانو کریکاران کلجر چطری یاسای کردنین گلگ دجوارو تناند ناممکنیشا. اگر حلصوروانی کریکاری لسر بستینی بارودوخی استا بتوانن کریکاران با دابین بونی لانی کمی اقدستی گنجاو کافی با جیانگی پرل ریفاو شایسته انسانی صده 21 هروها دابین بونی مافی کریکارانک کلجر چطری قانونی کردنینو بیکارن سازماندهیو هدایت بکن او کاتا نگرانی سرانی رژیمی کماری اسلامی دبیتا لرزی مرگ.